سەبارەت بەن نزیکبوونەوەی چین و رووسیا و پرچەکردنی ئۆکرانیا لەلایەن وڵاتانی ڕۆژئاواوە گفتوگۆ لەگەڵ بەڕێز دکتۆر ئەکرەم حەواس شارەزای سیاسەتی نێودەوڵەتی لە کۆپنهاگنەوە لەگەڵمان دەبێت دکتۆر سڵاوت لێبێت سەرۆکی ئەمریکا دوو ڕۆژ پێش ئێستا گوتبووی کە ئەم شەڕی رووسیا و ئۆکرانیا درێژە دەچێشێت ئەمە هەر پێشبینیە کە یاخود چی یانەی بۆچی ئەم قسەیە کردووە بەخێر بێن زۆر سپاس نازدە بەگەر دەست بەوە بکەم کە من پێشوە هەر لەگەڵ دەنگام کەناڵ قسەم کرد لە مانگی دوو وتیان هەنەکە شەرەکە زۆر دریژێ چونکە هەدەف ئەساسی ئەوەیە وابزانم لە ئەمریکا لە رووسیا پاش نازانم شەرەکە بۆچی باید بێ چۆن بێ پاش شەرەکە چی باید چ تەرتیباتی درستە بێ تا ئیستا نازان ئەو چی باید بێ ئیتر هەر دریژ شەرەکە نابێت پێیانش ناتەن دوای چی بکەم پێم وابێت کێشەیەك لە دەنگی بەڕێستانەی باشی ناگاتە لە من بەڵام لەگەڵت بەردەوام دەبم تاوەکو گرفتەکە چاک دەبێت باشە ئەمریکا پاکێجێکی دیکەی هاریکاری پێشکەشی بە ئۆکرانیا دەکات هەنگاوەکانی بە ئەندامبوونی ئۆکرانیاش لە ئەوروپا خێراتر دەبێت ئایندەی ئۆکرانیا چی بەسەر دێت لە بەرامبەردا رووسیا چی دەکات وابزەم یەکم هەدەف ئۆکرانیا ئەوەیە کە رووسیا ئەم شەڕە بە شێوەی ڕەسمی بە شەڕ بیناسێ ئەمە رووسیا تا ئێستا اعتراف ناکەی ئەمە شەڕ دەوڵەتییە یا شەڕ گەورەیە ئەوان هەر ئەڵێن ئەمە وەک تەمرینێکە وەک نازم شتێک داخلی کە هەدەف ئەوەن ئۆکرانیا ئەوەیە کە رووسیا بە شێوەی ڕەسمی بڵێ ئیمان لە شەڕی لەگەڵ ئۆکرانیا ئیتر ئەوروپایش لەگەڵ ئۆکرانیا ئەمریکا لەگەڵ دوایی شەرەکە بوو بە شەر ڕەسمی بوو بە شەر نەودەوڵەتی دوایی باید بکرێت کە چۆن حەل بدۆزنەوە بۆ ئەم شەر گەورەی دنیا تا ئیستا شەرەکە وەک داخلیە ئەوەیش زۆر ئیزعاجی ئۆکرانیا کردووە چونکە نازان خۆیان دوایی چیە بێ و نەتیجەکە چیە ئیزعاجی رووسیا یان مەبەست ئۆکرانیا خۆیەتی نه از عاج اوکرانی خویه که آه بله چون که اوکرانی خویش نازن ایتا ام شره با چی کراوه باشا باشا تا دیت روسیا و چین زیاتر لیک دین زیگ دبنو گرژه کانی نوان چین و امریکا زیاتر دبن ام هاو چشه یا چون چون یا او چی بسر دید دواتر تا حد گوره اوی وتم که امریکا نازن ایش خوان هدف استراتیجی نیه لگل شرکه لرای من هدف رئیسی شرکه چینه اوان گرک یعنی چین بو بشید لشرکه تا ایسا چینی چون که بلین به حکمه چینی کون تا ایسا اوان هدف یعنی هیچ شرکه و نه هر ایسا ام شرکه هر پیش و پاش مش شران تریش هر بو لدنیا اوان گرک یعنی چین استراتیجیه اقتصادی هی با جیان گرک یعنی بچنه شر چون که زن هر شری بچه ایتر دارن چون که شر ایسا کس ناکن اولای اولای من انتصارم کردوه ایتن هیچ کس ناکن ایسا اوان هدف یعنی شرکه به مستوی زور کم بمینه توره تا ایشه که خویان ایشه اقتصادی کن هر بکار بمینه بلان روسیا گرک یا چین دگل یا به امریکا گرک یا چین دگل روسیا به بله دکتۆر خوازیار بم کە زیاتر گفتوگۆ لەگەڵ بکەم بەڵام کێشەی یعنی دەنگت بەباشی ناگاتە لای ئێمە بۆیە لەوە زیاتر ماندوود ناکەم سپاس دکتۆر ئەکرەم حەواس شارەزای سیاسەتی نێودەوڵەتی لە کۆپنهاگنەوە لەگەڵم بووی ماندوو نەبی دکتۆر